دانیشتوانی بریتانی لە ناو استرالیا لە سەدەی 19 سیاجێکی گەورەیان دروست کرد. دریژەکەی 5600 کیلۆمەتر بوو. ئەمڕۆ درێژترین پەرژین لە سەر زەوی دادەنرێت. ئەم پەرژینە بە مەبەستی دابشکردنی سنووری نێوان دوو وڵات نەبوو، هەروەها مەبەست لێی جیاکنەوەی کۆمەڵێک خەڵک لە یەکتر نەبووە. بەڵکو ئامانجی سادە بوو، ئەویش ڕێگریکردن بوو لە جۆرێکی دیاریکراوی سەگی کێوی استرالی بە ناوی دینگۆ لە پەڕینەوەی بۆ ئەو دیوی سیاجەکە کە بە سیاجی دینگۆ ناسرا بوو. ئەمەش لەبەرەوەیە کە هێرشیان کردا سەر کێڵگەکانی دانیشتوان و ڕاویە و مەڕانەیانە کرد کە لەو کاتەدا بەخێویانە کردن. بەڵام سەرەڕای سادەی ئامانجەکە کاریگەری نەرێنی سیاجەکە توند بوون. بەو ڕادەی هاوسەنگی ئیکۆلۆژی لە کۆلۆنی نوێدا تێک چوو. چی دەزانیت دەربارەی سەگی دینگۆ؟ درێژترین سیاج بۆ بەرگریکردن لەم سەگە دروستکرا. ئوسترالیا بەناوبانگە بە سروشتی جیاواز، ئاژەڵە کێویەکانی کە لە هیچ شوێنێکی تری سەرزەوی بوونی نیە. هۆکاری ئەمەش بۆ هەمە جۆرە ژینگەیە کە کیشوەرەکە لە خۆی گرتووە دەگەڕێتەوە. ئوسترالیا بە گیانەرە کێویەکانی ناس سراوە بە و پێی لە سەدا 90 بوونەوەری زیندووەکانی ئەو کیشوەرە جۆری دەگمەنن. ئاژەڵەکانی وەک کەنگەر و کوالا و سەگی کێوی و نامۆی وەک دینگۆ بوونیان هەیە لەسەر کیشوەرەکە. سەگی دینگۆ ئوسترالیە. نزیکەی 5000 ساڵ لەمەوبەر لەگەڵ دانیشتوانی مرۆڤی ئاسیایی هاتووە تا کیشوەری ئوسترالیا. خێزانێکە تایبەتمەندی لە نێوان سەگی ئاسایی و گورگی گورگدا تێکەڵ کراوە. گورگێکی فێڵباز سەگێکی دۆست. لەمان کاتدا دانیشتوان وایان دەبینی پێویستیان بە ڕزگاربوون هەیە لە دەستیان بەهۆی ڕۆڵی شەڕەنگێزانەی بەرامبەر بۆ ئاژەڵانەی کە خۆراکی دانیشتوانی دابینەکردو ئەوانیش ڕاویانەکردن وەک مەڕ و مانگا. کاتێک دانیشتوانی بەریتانی دەستیان کرد بە کۆچکردن بۆ ئوسترالیا، لەگەڵ خۆیان پیشەسازیەکەی خۆیانیان بردا ئوسترالیا، هەروەها کشتوکاڵ و ئاژەڵداری خۆشیان لەگەڵ خۆیان برد. مەڕ و ماڵاتیان بەخێوە کردو دا چاندنی دانەوێڵە بەردەوامیان پێدا. بەڵام دوژمنێک لە ئوسترالیا سەری لێ شێواندن و هێرشی دەکردا سەر بەرهەمەکانیان. بۆ مەبەستەش بیریان لەوە کردەوە مەڕ و مانگاکانیان لە دوژمنەکە بپارێزن کە ئاویش سەگی دینگۆیە. سەرەتا حکومەت بڕێک پاداشتی دانا بۆ و کەسانەی کە سەگەکان دەکوژن و ڕاویانەکەن. بەڵام بیندا ئەمە چارەسەرێکی گونجاو نییە، بۆیە پەنایان بردا بەر چارەسەری تر. یەکێک لەو چارەسەرانە ئەوە بوو کە جوتیارەکان پەرژین یان سیاج لە دەوری مەڕ و ماڵاتەکانی خۆیان دروست بکەن. ئەمەش هێشتا تەواو نەبوو بۆ ئەوەی مەڕ و ماڵاتی جوتیارەکان بپارێزێ. دواتر پەرژینێکی گەورە دروستکرا بۆ ناوچەکە بە درێژایی 5600 کیلۆمەتر و 8 ساڵ کارکردن تێیدا بەردەوام بوو و سیاجەکە بەرزیەکەی 2 مەتر بوو بۆ ئەوەی سەگەکان نەتوانن لێی بپەڕنەوە. توێژینەوەیکی نوێ لە ئوسترالیا ساڵی 2021 لە گۆڤاری لاندسکەیپ ئیکۆلۆجی بڵاوکراوەتەوە ئاشکرایە کە سیاجەکەی دینگۆی ئوسترالیا درێژەکەی 5600 کیلۆمەترە زیانی زۆری باژینگە گەیاندووە لە ناوچەکە. ئەوەش لە بۆشایی ئاسمانەوە بینێ. وێنەکانی مانگی دەستکرد ناتەبایی لە ڕووپۆشی ڕۆکی نێوان هەردوو لای سیاجەکە پیشانەدا. سەبارەت بەو بابەتە توێژەر ئادریان فیشەر مامۆسا لە زانکۆی نیو ساوس ویلز دەڵێت بۆ ماوەی 32 ساڵ لە توێژینەوە وێنەی مانگی دەستکردیان بەکارێناوە بۆ بەراوردکردنی جیاوازی ڕووپۆشی ڕۆکی هەردوو لای سیاجەکە و جیاوازێکە زۆر گەورە بووە. لەگەڵدا پۆشینی ڕۆکی قەتیس لەو لای کارڕێگری دەکرا دەربارەی سەگەکانی دینگۆ. توێژەران پێشنیاریەوەکەن ئەو سیاجانەی لە سەدەی 19دا لە ئوسترالیا دروستکران بەڕاستی یارمەتیدەر بوون لە پاراستنی ئاژەڵداری دانیشتوان، بەڵام لە لایەکی ترەوە هاوسەنگی ئیکۆلۆژی لە ئوسترالیا تێکدا سەگە نێچیرگرەکانی دینگۆ لە کەنگەر دەخۆن. سیاجەکەش وای کرد لە ناوچەکە بمێننەوە کاتێک کە کەنگەرەکان نەمان. ژمارەی کەنگەرەکان بە شێوەیەکی سەرنجڕاکێش لە دیوی سیاجەکە سەگەکانی لێنەبوو زیادی کرد. دواجار ئەو دیوەی کە سەگەکانی لێنەما ڕووەکەکان زیانیان کردو، ئەو دیوەی کە سەگەکانی لێبوو ڕووەکەکان سوودیان بینی. لەو دیوەی کە سەگەکانی لێنەبوو
بوو جگە لە کەنگەرەکان مەڕوو ماڵاتی جووتیارەکانی شیلێ بوو بۆیە وردە وردە زەوی لە سەوزایی ڕوود بووە با پێی توێژینەوەکە لابردنی سیاجەکە کاریگەری بەرفراوانی لەسەر دیمەن و جۆراوجۆری زیندووی ناو ئوسترالیا دەبێت بۆ گەڕانەوەی پاراستنی ئیکۆسیستم دەبێت ئەو ڕۆڵە گنگە بناسرێت کە سەگەکانی دینگۆ دەیجێڕن لە پاراستنی هاوسەنگی ئیکۆلۆژیدا ئەگەر ڕوخاندنی بەشێک لە سیاجەکە هەڕەشە لە ئاژەڵداری ئوسترالیا بکات مانەوەی لە هەمان لادا مەترسی لەسەر ڕووەک دروست دەکات نووسەرانی توێژینەوەکەی زانکۆکەی هیوایان خواست سازشێک بدۆزنەوە کە ئیکۆسیستمەکان بگەڕێتەوە لە هەمان کادا کێڵگەکان بپارێزن ئەمەش دووڕیانێکی ئیکۆلۆژیە کە هەتا ئەمڕۆ چارەسەر نەکراوە لابردنی سیاجەکەی دیگۆ ئێستا بەدیلێکی ئابووری بۆ ناوچەکە دابین دەکات چونکە ئەگەری نوێکردنەوەی 82 ملیۆن هێکتار زەوی بە دانیشتوانە بەخشێتەوە و ئەمەش ڕێوشوێنێکە کە لە دەستپێشخەری نەتەوەیەکگرتوەکان بۆ ئاوادانکردنە و جێگیر کراوە ئیکۆسیستم لە نێوان ساڵانی 2021 تا 2030 ئەگەری زۆرە بێتەوەی گەڕانەوەی هاوسەنگی ئیکۆلۆژی کە بە دڵنیاییەوە بازاڕی نوێ لەو ناوچەیە دەکاتەوە و کاریگەری گۆڕانەکانی کەشوهەواش کەم دەکاتەوە بۆیە یەکێک لە هیواکانی ئەکادیمیەکان و مامۆسایانی زانکۆ و توێژەرانی بواری ژینگەی ئەوەیە کە ناوچەکە بگەڕێتەوە باری ئاسایی سەگەکانی دینگۆ بگەڕێنەوە دیوی ئەم دیوی سیاجەکە و دەست بکەنەوە با خواردنی کەنگەرەکان و لە دیوی ئەو دیویش بەشێک لە کەنگەرەکان بڕۆنەوە بۆ ناو جیانی سەگەکانی دینگۆ و لەوێ دەست بکەنەوە با خواردنی سەوزایی بۆ ئەوەی هەردوو دیوی سیاجەکە هاوسەنگ ببێتەوە و دۆخی ژینگەیی لە ناوچەکە بەرەو دۆخێکی ئاسایی بگەڕێتەوە